لە دوای ڕووداوەکانی 16 ئۆکتۆبەر ئاو نیشتیمانیانی کەرکوک و ناوچات جێناکۆکەکانی دیکە بێ ئومێدن لە دەسەڵاتی کوردی و مەترسیەیە بەشداری نەکردنیان لە هەڵبژارنەکانی مانگی داهاتووی پەرلەمانی عێراق جارێکی دیکە کورد لەو ناوچانە تووشی شکستێکی سیاسی تر بکەن چاودێرێکی سیاسی چوونی هاوڵاتیانی کوردی کەرکوک بۆ پرۆسەی دەنگدان با گرنگ دەزانێت و پێشی وایە بایکۆتی هاوڵاتیان لە پرۆسەکە کورد تووشی شکستی دەستوری و یاسایی دەکات ڕۆژنامە نووسێکیش دەڵێت سەرباری ئەوەی هاوڵاتیانی کورد کارتی دەنگدانیان وەرگرتۆتەوە بەڵام پێشبینی دەکرێت نەچن بۆ دەنگدان ئەمەش مەترسی لەسەر کەمکردنەوەی دەنگی کورد لە ناوچەکە هەیە دوای ڕوخاندنی سەدام حوسێنەوە باڵادەستی کوردە بوو کورد لە کەرکووک هەموو جمگە ئاساسیەکان دەسەوە بووە ئەوە بە ئینتخابات بووە یانی بەهێزی ئاسکەری نەبووە ئەوە ئینتخاباتی سی 2005 بووە کە ئەم ئەنجومەنی پارێزگایی تاک و 16 ئۆکتۆبر کردوە بە دەسەڵاتێکی گەورەی حکومەتی مەحەلی و محافظی لە کورداناوە ئەو شکستەی کە بەسەر کوردا هاتووە لە کەرکووک ئەو شکستێکی سیاسیە شکستێکی سەربازیە بەڵام شکستی قانونی شکستی دەستوری کە پرۆسەی ئینتخاباتە ئێستا ئێمە لەبەردەم ئەو تاقیکردنەوەین ئەگەر ئێمە بێین حاڵەتی یەس و حاڵەتی ناومێدی کە لە دروست بووە لەدا 16 ئۆکتۆبرەوە تەعمیقی بکەین بیکەینە حاڵەتێکی قانونی دەستوری بۆ خۆمان بۆ ئەو شەڕ ئامادە نەکەین دڵنیا بە ئەو کاتە زریبەکەی زۆر قورستە بێ لە هەموو جیانەکە کە تۆ فەشەلێکی سیاسی دروستە بێ تاکە شتێکە هاونشتمانیان بەدەستیانوێ کە ئەوەی بەدەنگ ئایندەیان بگۆڕن کە کاتێک لەمەش بێ ئومێ دەبن ئەوەی تر مافی ئەویان نامێنێ داوای مافەکانیان بکەنەوە چونکە کە تۆ بڕوار بە پرۆسیکی دیموکراسی نییە ئە چۆن ئەتەوێت دەسەڵاتێ بگۆڕی کە دواتر ئایندەت لە ڕێگەی ئەو دەسەڵاتەوە بەدیبێنیتەوە بەرپرسێکی کۆمەڵی ئیسلامیش لە کەرکووک لیستی نیشتیمان بە جێگەی ئومێدی ئەو کەسانە دەزانێت کە لە دوای 16 ئۆکتۆبرەوە بێ ئومێد بوون دەنگ نەدانیش لە ڕۆژی هەڵبژاردندا بە مەترسی لەسەر پرسی کوردستان بوونی کەرکووک دەزانێت ئێستا پاراستنی کەرکووک کەوتۆتە سەر دەنگی ئێمەمانان یعنی بەڕاستی ئێستا نەیارەکانمان هەڕەشەمان لێ دەکەن دەڵێت بە دەنگ لە شاری کەرکووک دەریان دەکەین جا بۆیە ئێستا شاری کەرکووک پێویستی بە دەنگی تاکتاکی کوردە کە پێشتر سەلمانددوێتی کەرکووک کوردستانی کە زۆرینی دەنگەکانی کەرکووکی بردۆ بۆ خۆی بەڵام ئێستا ئەگەر دەنگەکانمان پاشەکشە بکە نەیارەکانمان زاڵ دەبن بەسەرمانە ئەوەی کە ئێستا هەمانە ئەمەشمان نامێنێ بۆیە واجبە لەسەر شانی تاکتاکی کورد لەم سنوورە کە دەنگ بدەن بە لیستە کوردستانیەکان کە لەم شاریا بانگەشەی بۆ دەکەن کە وەکو کۆمەڵی ئیسلامی وە لەگەڵ بزوتنەوەی گۆڕان و لە لیستی هاوپەیمانی بەیەکەوە لیستی نیشتیمانمان دروست کرد و دیارە ئێمە ئومێدێکین لە ناوچەدابڕەوەکان بۆ ئەم خەڵکەی کە نائومێد بوون لە هەڵبژاردنی 2014 کورد بە بردنەوەی 8 کورسی لە کۆی 12 کورسی کەرکووک بووە براوەی یەکەمی ناولیستەکانی پارێزگاکە هەر بۆیە ئێستا کورد هەموو ئەوڵەکانی خستۆتە گەڕ کە هاوڵاتیان زۆرترین بەشداریان هەبێت و جارێکی دیکە بە دەنگەکانیان کورد لە شکستێکی تری سیاسی لە ناوچەکە بپارێزن چیانووری کەناڵی ئاسمانی پەیام کەرکووک